بروبری پرورده گرمیان آماده بو آوردکا که آن دو کوبن ویاند لگل بروبری خطاب خانه کانی سنوری پروردکا برشی کی برشاول بروبرکان بالنیان داوا که نهیلن پروسی پرورده فیل کدن نو دوباره پاکیب که اوش لکاتک دایا حاولاتیانی و دوباره ماف و ماموستان دادن هر رگه یک بگر نبر ماموستانیش نایشار نوا که آن لبر بر جواندی خطابیان هر چونک به حولی جدی دادن باوی پروسکه پشینه که به لگل بری و برکانی ناو شهر چی بنرته کانو چی آماده کانو چی باخته کان که بنو من کرد دو پیمان راگه اند دو پیمان وای باخت رو آیا به دوام بکری و ما وسایل گرنو به خلاکانی خویندن ام چند مانعی که خویندن ما و بسرب چی زورک ل بری و برکان پیان وای دوام کری و پیشتریش دوام من کرد و هر زورک ل بری و برکان خویان پیوندی من پیو کن تلفنیان که دوام من لیکن آن آمادهان هی که دوام کن مامۆستایانی پیشەیی لە دەڤەری گەرمیان و هەرێمی کوردستان هەمیشە داکۆکی لە مافەڕاوەکانی مامۆستایان کردووە بەڵام ئەم ڕێکخراوە لەگەڵەوەشدا درکی بەوە کردووە کە داخوازی مامۆستایان و بایکۆتکردنی مامۆستایان هەندێک جار بۆ مەبەستی سیاسی بەکاردەهێنرێت وجدانیان لەگەڵ ئەوان داوام بکرێت چونکە دوێنێ تەبێ پێمان راگەیاندووە ئەڵێ هەفتەی دوو ڕۆژ عوزە بدەنێ مامۆستایان مش لەگەڵ عامام کۆبن و مامۆستایان کردووە شەش مامۆستایان چو حەوت مامۆستایان دوام دەکەم ئەوی دوو ڕۆژ دوام کرێ لە هەفتەیەکە ڕەنگە ئەمە بۆ پۆلی شەش کە بارودۆخێکی تایبەتیان هەیە ڕەنگە جێی سوود بێ ئەوەی کە ڕوودا لە کوردستانە سەر ڕای قەیرانەکان ململانێکی سیاسی سرفە بۆیە لە ناوچەیەک ئەکرێ و لە ناوچەیەک ناکرێ ئێمە پیانمان وتووە ئەگەر بایکۆت ئەکرێ با هەمومان پێکەوە بایکۆت بکەین و ئەگەر داوامیش ئەکرێ با هەمومان پێکەوە داوام بکەین بۆ ئەوەی بتوانین مامۆستایان لەو ئاستی ڕێز و خۆشەویستەیە کە هەیە لەوە نێتە خوارۆ و هەستەکەین جۆرێک لە بڵێن بە سوکسێرکردنی مامۆستایە لە ناوەندەکانی خوێندنە کە لە هەندی شوێن داوام ئەکرێ و لە هەندی شوێن داوام ناکرێ و باشترە ئەگەر پەروەردەش کە بڕیاری ئەوەی دا مەسەلەن داوام بکرێ و ڕۆژەکان کەم کرێتەوە بەڵام هەمومان پێکەوە بین هەوڵی مامۆستایانی دەڤەری گەرمیان بۆ درێژەدان بە پرۆسی پەروەردە و فێرکردن سەرباری قەیرانەکان لە کاتێکدایە کە مامۆستانی ئەو دەڤەرە قەرەبووی خۆپیشاندان و مانگرتن و بایکۆتکردنی ئەو ڕۆژانەیان کردەوە کە لە وەرزی یەکەمی ئەم ساڵدا نەچوونە هۆڵەکانی خوێندنەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان